بەهۆی دواکەوتنی دابەشکردنی سوتەمەنی لە پارێزگای هەڵەبجە و لەگەڵ دابەزینی پلەکانی گەرما هاوڵاتیان ڕوویان لاکڕینی نەوت کردووە و نرخی سوتەمەنیش بەرز بووەتەوە باتنی شەپۆلێکی بەفربارین کە لە ئێستادا هەورامانی سپی پۆش کردووە دانیشتوانی و ناوچەیە دەڵێن لەم ساڵدا تەنها 1 بەرمیل نەوتیان وەرگرتووە و دابەزینی پلەکانی گەرماش ئەوانی ناچار بە کڕینی نەوت کردووە ئەوەش لە کاتێکدایە نرخی نەوت بە ڕێژەیەکی بەرچاو بەرز بووەتەوە کە باوتەی هەورامیەکان بێموچەی و گیرفان بەتاڵی وای کردووە لە بری نەوت پەنا بۆ سوتاندنی دار ببەنەوە کاکە برا والله ئەدعان پێویستمان بنەوتە لە ئەخیری پاییزەوە تەن بەرمیلێ نەوتیان پێیاون ئێستا زۆر پێویستمان بنەوتە لە بازاری ژێکردن ژمارەکەی هەر زۆر زۆر بەرزە سەعری زۆر زۆر بەرزە ئێستا سەرماوەسوڵە پێویستمان بنەوتە پێشەکی بە خەراتنی بەرنامەکەتانەکەم وەڵا ئەوەی ڕاستی بێ لە 2015 یەک بەرمیل نەوتمان وەرگرتووە یەک جاراتوە جا من لە بەفران نەوت نەیە بۆچیمە هاوین بۆچیمە یا بە هەر بۆچیمە حکومە دەرگوێی خۆی کار کردووە هەر نازانێ لادێ هەیە نییە تێ ناگەم تاکەی حکومەت خۆم دەبێت بە 4000 کڕیومە هەر لەم ماوەیە لێ خۆمان نازانم نەوتمان زۆرە تاو تو چاوەڕی چیەکە هەر زۆر زۆر خەڵکی زۆر نەوتە کڕی لێرە باوتەی نەوتفرۆشەکانیش جگە لە بەرزبوونەوەی نرخی نەوت ئەو هاوڵاتیانەش کە نەوت دەکڕن موچەخۆرن و بەهۆی دواکەوتنی موچەوە ناچارن بە قەرز بیکڕن لە پارێزگای هەڵەبجە بەشێک لە هاوڵاتیان لەم ساڵدا تەنها 1 بەرمیل نەوتیان وەرگرتووە ئەمەش لە کاتێکدایە بڕیار وا بوو ناوچە شاخاویەکان زیاتر و زۆرتر سوتەمەنیان بەسەردا دابەش بکرێت قایمقامی هەڵەبجەش دەڵێت لە نزیکترین کاتدا کار بووەوە دەکەن جارێکی تر نەوت بگەیەنە ناوچە شاخاویەکان نەکراو قوربان نەوەڵان تا ئێستا نەوت نەدراویشە و زۆر زۆر بەرسەرەن ئەزمەی نەوتە لێرە بەڵێ زۆرش بەڵام هەیە پارەی پێ نەبیکڕێت نییە ئێستا بڵێن من زەلام ئەزام سۆبا بەکارێنێ سۆبای دار ئەڵێ بگاگە بۆ سۆباگە بەکارێنێ ئەڵێ قوربان پارەم پێ نەوت بکڕن لەم سەرماسۆڵەیە دەبەی 20 لیتری 70 لیتریا بوو بە 13000 بە 12 و نیو بۆ ماناتوە من ئێستا نەوت بە 18ش هەبێ ئەیکڕم بۆ برادەری خۆم لە بەرمیلەکە تقریبان 170-175 من لە بەیانیەوە کە دەوام دانرێت لەگەڵ بەڕێوەبەری سوتەمەنیا پەیوەندی یەکەم ئەبێ بە زووترین کات ئەو بەشەنەوتی کە هی ناوچەی هەڵەبجە و ناوچە شاخاویەکانشمان ماوە بە زووترین کات دابەش بەپێی زانیاریەکانی پەیام لە پێش دابەزینی پلەکانی گەرما و دواکەوتنی دابەشکردنی سوتەمەنی نرخی 7 لیتر نەوت بە 13000 دینار بوو بەڵام لە ئێستادا نرخی 7 لیتر نەوت بووەتە 18000 دینار هەروەها نرخی 1 بەرمیل نەوت 140000 دینار بوو کە لە ئێستادا بەرز بووەتەوە بۆ نزیک بە 180000 دینار لە بەردەوامی شەپۆلی سەرما و بەفر و باران و دواکەوتنی دابەشکردنی پشکی سوتەمەنی بەتایبەت لە ناوچە شاخاویەکاندا نرخی سوتەمەنی ڕوو بە بەرزبوونەوە دەڕوات کامەش گرفتی بۆ هاوڵاتیان دروست کردووە بەڵام پرسیار ئەوەیە ئایا حکومەتی هەرێمی کوردستان لە تاو فشاری هاوڵاتیان لەسەر دواکەوتنی موچە و قەیرانی دارایی درک بە سەرماکەی ناوچە شاخاویەکان دەکات جەلال محەممەد کەناڵی ئاسمانی پەیام شارەدەی تەوێڵە